دەخوازن لە ڕێی هونەرە و قارەمانێتی و هێزە نمایش و بەرجەستە بکەن. لەو چوارچێوەشدا بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری کەرکووک لە باخچەی قالامەڕاسیمێکی ڕێکخست و چەندین وتار پێشکەش کران کە ئاستایشی ڕۆڵی پێشمەرگەیان دەکرد و داواکاریشن بایەخ بە بوارە هونەرەکان بدرێ، هەر بۆ بۆنەوە لە قەزای کەفری گروپی شانۆ ڕووبەند هاوشێوەی شانۆکارانی کوردستان لە ڕێگەی نمایش شانۆکانیانەوە پاڵپشتی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات کردەوە لە پاراستنی شارستانیەت و باجوانەکانی ژیان و سروشت. شانۆیەکم بەرێ نیشیمانێکی ڕۆشنبیریش دەدەمێ، بەڵام ئاخ لەو حەزە تاریکیەکە من داوایەکەم هەرگیز هەرگیز ناهێڵن بێتە دیک. سەرڕای دۆخی ئاڵۆزی ئەمنی و هەڵگیرسانی ئاگری شەڕێکی نەگریس و خوێناوی کە تیرۆستانی داعش بەسەر ئەم گەلەیاندا سەپاندووە، هونەرمەندان و شانۆکاران وەک تەحەدایەك بەرامبەر داگیرکەرانی تاریکپەرست و ئیرادەی بەردەوامیدان و ڕێزگرتن لە ژیان و جوانەکانی لە داهێنان و کارە هونەرەکانیان بەردەوام بوون. لە ڕۆژی جیهانی شانۆشدا بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری کەرکووک لە باخچەی قەڵا مەراسیمێکیان ڕێکخست کە ژمارەیەکی زۆر لە شانۆکار و نووسەر و ڕۆشنبیر و هاوڵاتیان ئامادە بوون. چەند وتارێکیش پێشکەش کران کە باسیان لە قەیرانی شانۆ دەکرد لە کوردستاندا. هاوکات کیپی شانۆی سیەکانیان دوو شانۆی نمایش کرد کە گوزارشتیان لە بەرخودان و ئازایەتی و قوربانیدانی هێزی پێشمەرگە دەکرد. هەروەها شانۆکارانش لە ڕۆژی جیهانی شانۆدا ڕۆڵی جوامێرانەی هێزی پێشمەرگە بەرز دەنرخێنن لە بەرگریکردن و پاراستنی شارستانیەت و بەهاجوانەکانی ژیان و سروشت. داواکاریش بوون بواری هونەرەکان بە تایبەتی شانۆ کە بە قوتابخانەی گەل ناونراوە گرنگی و بایەخی زیاتری پێبدرێت و ئاستی ڕۆشنبیری و هونەری شارەکە بەرز بکرێت. لە ڕۆژی جیهانی شانۆدا پیرۆزبایی خۆمان ئاراستی سەرجەم شانۆکارانی جیهان و بە تایبەتی شانۆکارانی کەرکووک ئەکەین. دیارە مرۆ وەکو بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری کەرکووک ئاستان بە نمایشکردنی دوو شانۆگەری کە شانۆی شەقامن لەگەڵ ئەوەی کە بەڕێوەچوونی مەراسیمێک بووە و یادە هەرچەندە یادەکە بە شێوەیەکی بێناز، لەگەڵ ئەوەشدا ئێمە توانیمان ئەم ڕۆژە بەرز و پیرۆز ڕابگرین و وابکەین دڵی شانۆکاران هەرچۆنێ بێ کەمێ خۆش بکەین. دوو نمایشمانە بوو، نمایشی گەمەکان و نمایشی تەمەنی شانۆ هین هاوڕێیانە بوو. منش وەکو سەرفەرشتی ئەم مەراسیمە وتەی شانۆمان خوێندە. هەر بە بۆنەی ڕۆژی جیهانی شانۆ لە قەزای کفری گروپی شانۆی ڕووبەند هاوشێوەی شانۆکارانی کوردستان لە ڕێگای نمایشی شانۆکانیانەوە پاڵپشتی و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە. لەو چوارچێوەیەشدا بە نمایشکردنی چەند شانۆگەریەک پشتیوانی بۆ هێزی پێشمەرگە و دەربڕی. سەرپەرشتیاری گروپەکەش ڕای دەگەیەنێت لەگەڵ ڕۆژی جیهانی شانۆدا کوردیش وەک ملەتانی جیهان یادی ئەو ڕۆژە دەکەنەوە. یادکردنەوەی ئەو ڕۆژە لە دۆخی ئێستای کوردستان کە کوردستانیان شەڕی نەگریسی تیرۆستان بە سەردا سەپاوە لە سایەی قارەمانەتی هێزەکانی پێشمەرگا لە کەشێکی ئارامدا بەڕێوە دەچێت. بۆیە ئەوانیش وەک وەفایەک بۆ خەبات و قوربانیدانی پێشمەرگا لە ڕێگای هونەری شانۆوە پشتیوانی لە هێزی پێشمەرگە دەکەن. ئەمە وەکو گروپی شانۆی ڕووبەند هەڵساین بە نمایشکردنی شانۆی کە لە سەرەکان کە لە دەرێنانی مەوسا عەلی فواد بوو. ئەم شانۆیە خۆی بۆ خۆی هاندانێ بوو بۆ کەسانی کە شانۆکارن کە نەڵێن ئێمە بە پارە نیە یا خۆت بودجە نیە لەبەرەوە کاری شانۆی ناکەین. ئەگەر ئێمە ئەڵێن لێرەوەڵێن ئەگەر پارە وشتیش نەبێتوانین ئێمە ئیش بکەین. لەم ڕۆژدا کە ڕۆژی جیهانی شانۆیە هەستان بە ئامادەکردن و ئامادەکردنی شانۆیە کە لەم ڕۆژا پێشکەشمان کرد. شانۆکان بە ناوی کەلەسەرەکان لە نووسی لە بیرۆکە و دەرهێنانی بەندە بوو. زۆر ئێمە لە شانۆکە هەڵماندا بوو بە شێوازێک ئیش بکەین، تۆزێک ئاڵۆز یاخود قورز یاخود ئەکادیمیتر لە شانۆکەمانە ئیش بکەین. لە ڕۆژی جیهانی شانۆدا هونەرمەندان لە ڕێی نمایشی شانۆکانیانەوە قارەمانەتی و ئازایەتی هێزی پێشمەرگەیان پێشاندا و هەر لە ڕێی ئەو نمایشەوە پشتگیری و پشتیوانی لە هێزی پێشمەرگە دووپات دەکەنەوە و خۆشیان ئاماژەیان بۆ کرد. ئەگەر پێشمەرگە نەبووایە ئازادەکان و بەهاجوانەکانی نوقمی نیە و قڕا و تاریکپەرستان کرابوو. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. ناوەندی چاپمەنی و ڕاگەیاندنی نیشانەکانی پاراستنی گەل لە ئاشکرای کرد لە 24 ساعتی ڕابردوودا شەڕ